لە مەهابادەکەی پێشەوا خەڵک ڕژانە نێو شاری بەورە و هێزی پۆڵاین داڕما کۆشکی زۆرداری کۆڵان سەرچۆپی دەکێشێ شەقام ئەمڕۆ لەسەر پێیە شنەبای ئازادی هەڵی کرد گوایە موژدەی خۆشی پێیە لە چوارچرای سەرهەڵدان و تا سەنگەری مەلاجامی لاوان بە پێوە گیان دەدەن بۆ وڵات و زامەکانی مەهابادی بریندارم پای تەختەکەی کۆماری کورد سەری بەرزت گەیە ئاسمان لاوان هاتوون بە دەست و برد ئەی هاوڕازی سنەی ئازا خەم خۆرەکەی بۆکانی ژیر چاوت لەسەر کرماشانە و گوێت داوەتە ئیلامی پیر چیرۆکەکەی ژینای کوردان تەواو نەبووە و بەردەوامە سەقس کانگای سەرهەڵدان و دەستەیەخەی ئێش و زامە ئەی سابڵاغی دڵپڕ لە خوێن مەڵ بەندەکەی هێمن و هەژار گڕکانەکەی ڕقی پیرۆز لاوان هاتوون هەزار هەزار دەنگی نەعرەی شێرانەیان ڕووخاندی کۆشکی بێدادی لاوان بە پۆل هاوار دەکەن ژن و ژیان و ئازادی